فاکلتی یاسا لە زانکۆی سۆران پانێلێکی بۆ ژمارەیەک لە چالاکوان و مامۆستای زانکۆ ڕێخست. لە پانێلەکاندا تیشی خرای سەر لاوازی ڕۆڵی ڕێکخراوەکانی ئافرەتان کە لە ماوەی ساڵانی ڕابردوودا ڕێکخراوەکان کەمتر خەم بوون لە ڕووی داکۆکی کردن لە مافەکانیان و کارکردن بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان. هاوکار لە پانێلەکانی تردا ئاماژە بۆ ئەرک و کاری بەڕێوەبەرایەتی توندوتیژی کراو. لە تەوەرێکی تریشدا پرسی جێندەر و ڕۆڵی دامەزراوە ئاینییەکان گفتوگۆی لەبارەوە کرا. لە ساڵانی ڕابردوو کرانەوەکی کەم لە سۆران هەبوو، بەڵام ئێستا دەبینین ئافرە زۆر بە جورئەتەوە دێت. ئەگەر کێشەیەک هەبێتن خەرەشەکی لەسەر بێت، لەگەر پیاوەکەی، لەگەر برۆی، لەگەر باوکی، لەگەر خەزووی، لەگەر خزم و کەسکۆر هەبێت، ئێستا بە جورئەتەوە دێت سەکەڵات هومەر دەکاتن واتە بە شێوەیەکی گشتی ئەو هەڵمەتەی کە کراوە چ لە زانکۆ، چ لە پەیمانگا، چ لە بەرەوەتی ئێمە کرانەوەکی باش لە سۆران دەستی پێکردووە. بە پێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی توندوتیژی دژ بە ئافرەتان، توندوتیژیەکان لە سۆران بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوو ڕوویان لە زیادبوون کردووە. بەڵام لەگەڵ گۆڕینی زەمان، لەگەڵ گۆڕینی ئەو سەردەمە، ئایا ئەوانیش نەهات نەگۆڕین؟ بۆچی ئێمە پێشتر کە ئاینی ئیسلام پەیامی ئەو پەیامە پیرۆزانەی کە بۆ ئافرەت ڕەنگە لە پاڵەوەژە لە هەندێک خاڵەکان یا هەندێکی کە لە ژێر پەیامی ئاینی پیرۆزی ئیسلام بیتن توندوتیژی بکرێت، مامسە لە بیر نەچیت. هەر ئەم مامسە ئاینیانە بووینە کە تەشیر بە ئافرەت دەکرێتن و ئافرەتی بە مەیمون دەشوپێنیتن. ئەمە هێشتا ئەم کۆمەڵگەیانە کە ئەم جورە مامسانی ئاینی هاندانن بۆ توندوتیژی کردن بەرامبەر ئافرەت. ئەمە لەلایەک بۆ ڕاگەیاندنەکانیش من زۆر بە سەراحەت دەڵێم ڕۆڵی میدیاکان لە پار ئێمەی ڕێکخراوەکان کە چالاکوانەکانی بواری ئافرەتان ئێجەبەر هەر ناونیشانێکەوە بیت. بە وتەی چالاکوانان پێویستە یاسا ڕۆڵی جددی ببینێت لە مامەڵەکردن لەگەڵ تۆمەتباران و ڕێکخراوەکانیش کار بکەن بۆ هێنانەدی یەکسانی ڕەگەزی و ناساندنی پرسی جێندەر. ڕەگەزەبوونمونە گەر ئێستا باسی داعش بکەین، داعش کە ئافرەتی ئێزدی برد، یعنی شنگەلت داگیر کرد، ئەو هەموو پیاوەی کوشت و هەندێکیان دەستگیر کرا و هەندێک ئۆپشنێکیان بوو دانە، ئەختیارێکیان بوو دانە، وتیان کاکە ئێوە ببن بە موسڵمان بۆنە سەر دینی ئێمە ژیانتە ناپارێزین. ئەگەر ئەمیشە بکەن تەواو باشە، بەڵام ئافرەت ئەو ئۆپشنای بۆ داندەنرا. ئافرەت هەیە 11-12 جار فرۆشراوەدا، 17 جار فرۆشراوەدا، بەڵام ئایا ئەو تاکە تێگە ئەو تاکە کە وای تجارەتی بە ئافرەتی ئێزدی کردو، ئایا زانێتی کە ئیسلام بۆ نمونە مافی بە ئینسان داوە، یعنی کوشتنی ئینسان، کوشتنی هەموو ئینسانەتیە؟ لە هەفتەی ڕابردوودا لە قەزای سۆران زنجیرەیەک چالاکی لە چوارچێوەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئەنجام دران. ئەمەش لە کاتێکدا ڕەخنا لە ڕێکخراوەکان و دامەزراوە و ناوەند و ڕۆشنبیریەکان دەگیرێت لەوەی نەیانتوانیوە لە ئاستی پێویستدا کار بکەن بۆ هۆشیارکردنەوەی ئافرەتان و ڕووبەڕووبوونەوەی توندوتیژیەکان. تریسکە سەربەست، کەناڵی ڕێگا سۆران.